بۆیە خوشکانی بەڕێزم، یەکێ لەو ڕزقانەی تر ئەوەیە کە ئینسان هەموو ڕۆژێک گوێ لە قورئان بگرێ، ئەوەی کە قورئان ئەزانێتەوە بیخوێنێ و ئەوەی کە نازانێ با گوێی لێ بگرێ. زۆر گرنگە ئێوە ببن بە دایک و باوکی مناڵەکانتان، مناڵەکانتان فێری قورئان بکەن، چونکی چەند جار وا بووە ئەو پیاوە بەڕێزە گەورانە، ابن باز، ئیمامی ئەحمەد. جا بۆیە با ئێوەش خوا ئەو ڕزقەتان باتێ مناڵەکانتان فێری قورئان بکەن، بۆ خۆشتان گوێ لە قورئان بگرن، یان قورئان با لە ماڵەکانتانە ئیشکە هەموو کەناڵێک ئێستا هەیە. خودا خێری گەورە نیە هیچ شتێک بەقەد زیکری خوای پەروەردگار خێری گەورە نیە تەمەشا ئەکەی خەفەتی لێ خۆی ئەڵێ ئای من چیم کرد ئەم هەموو شتە ئاسانە هەبوو ئەم هەموو زیکرە ئاسانە هەبوو. کان ئەفەرمێ جارێکیان لە ماڵەوە سەیری کرد سبحان اللە یەکی لە قەد مەتبەخەکە داوە بە نووسین ئەها الحمدللە یەکی لە قەد ژووری میوانەکە داوە ئنجا دوای ئەوە لە ژوور نووسنەکە استغفراللە یەکی لێ داوە. مەتبەخەکە ژووری الحمدللە یە ئەچمە ئەو ژوورە ژووری اللە اکبرە هەر ژوورێک لەزگێکم لێ دابوو زیکرێکم لێ دابوو. ئەمانە هەمووی ڕزقە دڵنەرمی ڕزقە ئینسان هەمیشە دڵی نەرم بێ بەرامبەر بە فەقیر بەرامبەر بە هەژار بەرامبەر بە لێقەوماوەکان هەمیشە ئینسان دڵی نەرم بێ ئەمەش یەکێکە لەو ڕزقانەی کە خوای پەروەردگار ئەمە هیچ ڕیایی تیا نیە ئینسان فەقیری خۆش بێ بەڵام وەڵایی دەوڵەمەندێکی خۆش بێ ڕەنگە ڕیایی تیا بێ لەبەر ماڵەکەی لەبەر سەروەتەکەی لەبەر مەسەلەن ئەوەی تەماحی لەوا بێت مەسەلەن بۆ نمونە شتێکی بداتێ ئەمانە وەڵڵا ئینسان فەقیری خۆش بێ تەنها لەبەر خاتر خوا خۆشی بێ بۆچی؟ لەبەر نە ترسی خوای تیا نەبوو ئەنجا دوای ئەوەش ئەگەر هەژارەکەشت خۆش نەویست دەی سوێند بەخوا ئەگەر هەموو سەروەتی دنیا هی تۆ بێ دەوڵەمەند نابی بە حەیات. بەناوی خوای گەورەو میهرەبان. سوپاس و ستایش بۆ خوای پەروەردگار کە ڕێکخراوی هاواری خێرخوازی ئەمڕۆ هەستا بە دابەشکردنی مووچەی مانگی یانزە و دوانزەی لە سنووری چەمچەماڵ و دەوروبەری. لێرەوە دەستخۆشیمان هەیە بۆ خێرخوازان کە بەردەوام هاوکاری ئێمەن بۆ خزمەتکردنی ئەم مناڵە نازدارانە. لە کاتێکدا ئێستا دەسەڵات مووچەی مانگی دەی نەداوە، بەڕاستی ئەم ڕێکخراوانە بە هیمەتی خێرخوازان توانیویانە کەوا مووچەی ئەم مناڵە نازدارانە تاخیر نەبێ و هەر ئەمڕۆش بەهۆی ئەو شەپۆلە سەرمایی کە هەرێمی کوردستانی گرتوتەوە بە پێویستمان زانی کە بڕە نەوتێکش بین بە ئەو مناڵە نازدارانە بۆیە هەموو خێزانێکش دوو جلیکاری نەوتمان دا پێیان. بە ناوی خوای گەورە و میهرەبان دەستخۆشیان لێ ئەکەین هاوکاری مناڵی بچوکمانیان کردە هاوکاری تەلەبەمانیان کردووە بەردەوام لە بۆنە لە جەژن و لە هەموو بۆنەکانە جلوبەرگ و خواردن و هەموو شتێکیان بۆمان جێبەجێ کردووە. ئەمەنە دەستخۆشیان لێکەین ئەمنە دەستخۆشیان لێکەین ئەگەر لای خوای گەورە پاداشتیان بێ ئەینا ئێمە بەردەوام دوعای خێران بۆکەین یعنی ئێمە بەمە نەزانین بە هیچ نازانین لای ئێمە کەم نییە عنی بە 100 بێ بە 150 بێ بە هەچیە بێ ئەمەنە زۆرە منە زۆرە ئەگەر خوای گەورە تعویزیان بۆ بکاتەوە دەستخۆشی لە یەکە بە یەکیانەکەین بە تایبەتی مامۆستا ئازاد زۆر خەمخۆرمانە و داوای لێبوردنەکەین هەندێکشتیان ناویان نازانین ئەمەنە دەستخۆشیان لەکەین. خۆمان و ماڵ و مناڵیان لە خزمەتیانین من ئەوانەی کە پەروەردەیشم کردووە دەرسی قورئان بە گەورەکان ئەڵێن و بە بچوکەکانیش کچەکان خۆیش دەستیان خۆش بێ و زۆر زۆر مەمنون. ئێمە وەکو دایکی منداڵانی بێ باوک دەستخۆشی لە ڕێکخراوی هاواری خێرخوازی ئەکەین بەڕاستی لە هەموو کاتێکا ئەوان پێشەنگ بوونە لە هاوکاری کردنی ئێمە هەموو کات هاوکار بوونە موچەی مناڵەکانمان لە کاتی خۆی دێت هاوکاری جەژنان هاوکاری خۆراک گەرمکەرەوە هەچ کات ئێمە پێویستمان بۆیان ببێ ئەوان ئامادە بوون هەتا ئێستا ئێمە مناڵەکانمان کە بۆ خۆیان و بۆ داهاتووی خۆیان ئەخوێنن ئەوان هاوکارمانن لە دابینکردنی ئەو شتانەی کە ئەیانەوێ بە هەرچی شێوازێ پێویستمان پێیان بووبێ ئەوان ئامادە بوون هاوکاری ئێمە بن داواکارین لە خێرخوازان لە هەر شوێنێکن گوێیان لە دەنگی ئێمە بێ ئەگەر ئەوان خوای گەورە پێی بەخشیون ئێمەش پێویستمان بەوەی ئەوانە مناڵەکانمان پێویستیان بەوەیە چاویان لیان بێ ئەگەر ئێمە ڕۆژانێ باوکیان هەبوو مناڵەکانمان پێویستمان بەوان نەبووە توانی بێتمان هاوکاری خەڵکین بەڵام ئێستا ئەوە نەماوە چاومان لەوەی کە خێرخوازان هاوکارمان بن چاومان لەوەی کە جەژنان جل بۆ مناڵەکانمان بکەن و لە کاتی قوتابخانە پێویستی مناڵەکانمان بۆ ئامادە بکەن و بۆمان پڕ بکەنەوە هاوکارمان بن هیوادارین خێرخوازان لە هەرچی شوێنێکن هاوکاری ڕێکخراوی هاواری خێرخوازی بن دەستێکی ئەمینن و ئێمە لێیان ڕازین خوا لە ئێوە و لە ئەوانیش ڕازی بێ ئیشاڵڵا. ڕێکخراوی هاواری خێرخوازی دەستخۆشی لێکەین کاتی مەکتەب جەژنان لە هەموو کاتێکە هاوکاری ئێمەیان کردووە بە هەموو جۆرێ دەستیان خۆش بێت دڵ مناڵمانیان خۆش کردووە لە خواردن لە جلوبەرگ لە پارە لە خوای گەورە بە زیاد بێ خوای نمونیان زۆر بێ لە خوای گەورە بە زیاد بێ لە قورعان. ویستم خۆم کوڕەکەم ئەچێ بۆ قورئان خوێندن. سوپاس بۆ خوای گەورە. لە خوای گەورە بە زیاد بێ. زۆر زۆر باشن دەستیان خۆش بێ.